ئێستا ئاری ئیتر دەستی کار چ لە بواری کشتوکاڵیا بێت چ لە هەر بوارێکی ترا بێت زۆر کەمی کردووە. زۆربەی کارەکان بە ڕۆبۆت و بە ماشین ئەنجام ئەدرێت و وای کردووە کە ئەمە مەترسی لەسەر مرۆڤەکانیش دروست بکات بڵێن کە هەلی کار خەریکە لە ئێمە زەوت ئەکرێت و لە ئێمە ئەسەنرێتەوە ئەدرێت بە ڕۆبۆتەکان و زۆرێک لە بوارەکانی ژیانیش ئێستا وای لێهاتووە کە پشتی بەستووە بە بواری تەکنەلۆژیا و ئێستا تەنانەت زۆر بیر لەوە ئەکرێتەوە کە هاوڕێ و هاودەمی مرۆڤیش بکرێت بە تەکنەلۆژیا و بکرێت بە ڕۆبۆتەکان و زۆر جار ئەبینین کۆمەڵێک پسپۆڕ و کۆمەڵێک خاوەن ئەزموون لە بواری ڕۆبۆتا دروست کراوە، بۆ نموونە دەروونناسە، ڕۆبۆتێکە کە گوێ لە گلەییەکانت ئەگرێ، هەموو ئەمانە تەنانەت ڕۆبۆتی پەرستار هەموو ئەمانە وای لێهاتووە کە مرۆڤ تۆزێکیش بترسێ بڵێ نەکا ڕۆژێک لە ڕۆژان لە جیاتی ئەوەی کە من دابنیشم قسە بۆ مرۆڤێک بکەم قسە بۆ ڕۆبۆتێک بکەم. جا ئەمە کاریگەریەکانی ژیانی تەکنەلۆژیایە لەسەر ژیانی هەر یەکەمان و ئێستا ئەزانین کە بێگومان وامان لێهاتووە هەر کارێکمان ئەگەر لە ژیانمان ئەمانەوێ ئەنجامی بەین بە ناوی کارئاسانیەوە بە کۆنترۆڵێک ئێمە ئەتوانین ئەنجامی بەین و ئەمە وای لێکردووین کە تەمەڵیش بین لە ژیانماندا جا لە تەوەری کۆتای ئەمڕۆمانە قساکەین لەسەر ئەم کاریگەریە گشتیانەی تەکنەلۆژیا لەسەر ژیانی هەر یەکەمان ئەوەی کە ئایا بەڕاستی پێویست دەکات ژیان بەم شێوەیە لە ژێر کاریگەری تەکنەلۆژیا بێت، یاخود بۆ نموونە ئەگەر ئەم کاریگەریانە بە دەمیەوە بڕوات، ڕۆژێک لە ڕۆژان دوور نییە ئەوەی کە لە فیلمەکانا ئەمان بینی و تەکنەلۆژیا زاڵ بووە بە سەر ژیانی مرۆڤا و ئەم جارە ئەو حوکمی ئەم ئەکا، ڕۆژێک لە ڕۆژان ئێمە ئەمە ببینین. جا بۆیە کە لەسەر ئەم بابەتە بە دووی میواندارەتی بەڕێز مامۆستا مەزن ئیسماعیلمان کردووە. بەڕێزیان سەرۆکی بەشی زانستی کۆمپیوتەرن لە زانکۆی گەشەپێدانی مرۆیی. مامۆستا مەزن سڵاوت لێبێ زۆر بەخێر بێی سەرچاو. مامۆستا مەزن زۆر جار لە فیلمەکانا بینیومانە ئەوەی کە بە کۆنترۆڵ هەموو شتێکی ژیان کراوە کۆمەڵێک فیلمی کۆمێدیان لەسەر دروست کردووە بەڵام ئێستا هەمووی لە ژیانی خۆمانا ئەیبینین لانەیە لای ئێمە بەو ڕادەیە نەبێت بەڵام وردە وردە لای ئێمەش بەڕاستی خەریکە ئەکرێتە ئەمرێکی واقع و لە ژیانی ئێمەشا بەو شێوەی لێدێ ئەمە بەڕاستی پێویستیە یان ئێمە خەریکین ئەیکەین بە بەشێک لە پێویستی چونکە ئێمە لە هەندێک لە وڵاتان ئەیبینین بۆ نمونە تەنانەت ئەو وەسڵانەی کە ئێمە بە ڕۆژ بە کاغەز بۆمان دێتەوە ئەوان بە مۆبایلەکان بۆیان دێتەوە وای لێهاتووە تۆ ئەگەر مۆبایلەکەت پێ نەبێت بەشێک لە ژیانت فەوتاوە واتە گرفت لە کارت دروست دەبێت بەڕاستی ئەمە ئەبێ بەم شێوەیە بێت یان نا؟ من بۆ دەست پێ ئەکەم سپاس بۆ ئێوەی بەڕێز ئیستا مشتومڕێکی لە بەینی توێژەرانی فەلسەفە و توێژەرانی بۆ نمونە AI Artificial Intelligence واتە ئەوانەی کە دەستکردی زیرە Artificial Intelligence یانی بۆ زیرەکی دەستکرد زیرەکی دەستکرد بەڵێ. یەکی لەو توێژەرانە نیک بۆستۆرمە لە فەلسەفە یەکی لەوانە کە ڕەسڵ ستوارتە هەردووکیان ئەڵێ بوونەوەرێکی تازە دروست هەبێ advance بۆ نموونە یانی intelligence ە یانی وەکو وا ئەڵێن بوونەوەرە بەس خۆی ئەتوانین بڵێن یانی شتێکی تازە لە زیرەکی دروست بۆ نموونە زیرەکی دەستکرد دروست ئەبێت کە لە مرۆڤ super intelligence یانی بەرزترە لە زیرەکی مرۆڤ ئەڵێ ئەگەر نەبێ بە کۆنترۆڵ بۆ نموونە کۆنترۆڵ AI یانی AI کۆنترۆڵ نەکرێت سروشت تێکەچێت ژینگە تێکەچێت okay لە ئێمە هەدەفەکە ئەوەی بەڵێ بۆ مرۆڤەکان هەمووی جەنجاڵ بۆ نموونە ئەیانەوێت بە زووترین کات ئیشەکەیان جێبەجێ بێت لە ڕێی AI ەوە بەڵام لە لایەکی تریشەوە ئەگەر کۆنترۆڵ نەکرێت ئەوان وەکو بەڕێزت وتت لەوانەیە کۆنترۆڵی ئێمەش بکەن یانی ئەوان ئیستا لەوە ئەترسێن ئەوان لە بینی خۆیانە پەیوەندی دروست کەن و خۆیان بەپێی ئەو مرۆڤانەی کە پرۆگرامێکیان بۆ دروست کردوە بیرکەنەوە و لەوانەیە بۆ نمونە تۆ شتێک بێ ئەو شتەکەی تۆ نەکات یانی ئەو ترسە سەربەخۆیی هەیە وەرگرن. سەربەخۆی دروست ئەوەی لە فلیمەکان فیلما بینیومانە دەرچوو بەڵێ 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 بەڵێ. ئەمە تا ڕادەیەک لە وڵاتانی تر لەوانە پێشکەوتووەکان ئیحتیمالی زۆرە ڕوو بات لێرە و خۆشت ئەزانی بەڕێز ئەترسن کە مەشینێک جێی دە دە کرێکار بگرێتەوە ئەوەش کێشێکی گەورەیە لە بۆ نمونە بۆ ئیشکردنی مرۆڤەکان ڕاستە ئەم غەڵەتی کەمترە بۆ نمونە بەڵام بیرمان نەچێتەوە ئێمە ئێمە human ین یان ئێمە ئینسانین ئێمە مرۆڤین هەستمانی ئەو لەوانەیە هەستی نەبێ یانی ئەو ئەو سیڕاعە لەوێش لە بینی فەلسەفیەکان و لە بینی کەسی تەکنەلۆژیا هەیە نانێ ئەبێ یاسایکی بۆ دابن و کۆنترۆڵ بکرێت ئەمە ئێستا ئێستا کۆنترۆڵی نەکردین مامۆستا مەزن یانی ئیستا هەندێک وڵات هەیە خۆ تەنانەت سوپاکەشیان خەریکا بێ بە سوپای ڕۆبۆتی چەکەکان هەندێک چەکی ڕۆبۆتین بەکارێهێنن بۆ هیچ جۆرە سەربازێک گیان لەدەست نەدا ئەمە جۆرێک نیە لە کۆنترۆڵ کردن؟ بەڵام لە لای کەشەوە یاسایەکیان بۆ داناوە ئەڵێ ئێمە ئەتوانین بیکوژێنینەوە یانی بۆ نمونە لەیا کۆنترۆڵێکی ئەڵێ بەم شێوازە بەس ترسەکە لەوەیە ئەگەر نەتوانێ بکوژێتەوە ئەوش ترسێکی ترە فعلا ئەونە زیرەک بێ ئێمە نەتوانین ئەو خۆی نەکوژێتەوە یانی وا لە خۆی بکات نەکوژێتەوە لەو حاڵ وەکو تۆ بەڕێز لەوەش ترسێک یانی ترسەکان زۆرن و لە هەمووی ئەوان وەکو زانستی بۆ نمونە و بەشی توێژەرەکان ئەوان گرنتی ئەیەن. کە هەر مرۆڤ کەس ناگاتەوە مرۆڤ بەڵام لە واقیعا خەریکە نە super intelligence یەت لە مرۆڤیش زیرەکی زیاترە بێت وەکو بینن لە قودرەتی بۆ نمون هەرچەنە لەوانەیە پزیشکەکان لەگەڵ بۆچوونیان نین بەڵام وەکو داتا سەلمانویانە ئیستا chip ەکان بچووک بۆتەوە هەرچەنە بۆ نمونە تاسە گەشت نەگەشت یعنی مێشکی مرۆڤ داتا خەزنەکات بەڵام لە ڕووی بایۆلۆجیشەوە ئیستا ئەڵێن بە هەردووکیان تێکەڵی هەردووکیان ئەتوانی chip ێ بخەینە مێشکی مرۆڤێکەوە سعەی زیاتر کەین بۆ خەزنکردنی داتا و ڕەتی کەینەوە بە ئینتەرنێتەوە کەوابێ مرۆڤەکان ئەبن بە تێکەڵەیەک ئیشە ترسێکەیە بێ بە تێکەڵ لە بینی مرۆڤ و مەشین یعنی ئەو ئەو ئەمە خەیاڵ نییە ئەمە خەیاڵ نییە چونکە نانۆ تەکنۆلۆجی زانست هەیە لە وایە. پزیشکەکان لەوانەیە ئەوان زیاتر شارەزا بن سان عیلاجی بۆ نموونە سەڕەتان یا عیلاجی مەجموعەی عەمەلیاتی بچووک بە نانۆ تەکنۆلۆجیە یانی نۆ سفری هەیە دە توان minus nine ە نانۆ تەکنۆلۆجی chip ێکی بچووکە ئەچێت ناو لەشی مرۆڤەوە ئەچێت بۆ خانانەی کە مەسەن damage بووە یا لەناوێ با یا بۆ نموونە چاکی ئەکات و دەرمانی بۆ ئەنێرێ ئەمە ئیسا حالێ لە نانۆ تەکنۆلۆجی لە پزیشکا زۆر پێشکەوت بووە لێرەم حاڵتە لە بواری ترا وتمان هەموو بوارەکانە دەستیان پێکردووە لە AI کەوابێ لێرە AI بەشێکی تریشی هەیە بۆ نمونە deep learning ە machine learning ە کە چۆن فێری ئالەتەکە ئەکەی بە پێی مەجموعەی ئاز مرۆڤەکان فێریەکەن پرۆگرام کە خۆی ئیشەکان بکات پێویست ناکات دوای ماوەیەک update ی ئەکەیتەوە تازەگەری تیاکەیتەوە بەم شێوازە. باشە جا ئەم با بڵێین سوود وەرگرتن لە تەکنۆلۆژیا دوولایەنەیە، ئەوەی کە ئاری بۆ نموونە بواری جەنگی بە نموونە هێنایەوە، ڕاستە لە لایەکیەوە زۆر زۆر باشە، واتە ئەبێتە هۆی ئەوەی کە سەرباز ئیتر گیان لەدەست نەدا، ڕۆبۆتەکان شەڕەکەن، بە هیوای ئەوەی هەر شەڕ نەبێ ئەڵبەتە، بەڵام لە لایەکی ترەوە ئەوترێت بۆ نموونە سەربازێکی ڕۆبۆت هیچ هەستێکی نییە، ئەگەر تۆ لە شەڕەکە سوود لە وەربگری ئەو مرۆڤە کوژێت، و تەبعەن هیچ هەستێک و بەزەییەکی تیا نیە. واتە شتەکە دوولایەنەیە. ئەم دوولایەنە بە چی جیا بکرێتەوە مامۆستا مەزن بە ڕای جەنابت؟ ناڵێم پرسیارێکی فەلسەفیە یانی جوابەکەی قورسە ئیستا لەو حاڵەتەیا بەڵێ لێرە دوو لایەنە ئێستا حەتمەن بەڕێزت وەک کەسێک لەم بوارە من ئەڵێم شارەزای لات کۆنترۆڵ وایە ئەبێ چی ئەبێ بکرێت؟ کۆنترۆڵ بکرێت یانی لەژێر کۆنترۆڵی دەوڵەتەکانا بێت یانی ئەوە وەکی دیقەت بەی چە کۆبوونەوەکانی وڵاتە پێشکەوتووەکان زوو ئەکرێ لەسەر بۆ ژینگە گەر دیقەت بەی بێگومان. هۆکارەکان کەمکردنەوەی ئەوان ئەڵێن AI حەلە بۆ ئەمە بۆ نموونە ئەگەر من artificial intelligence بەکاربێنم لەوانەیە دووەم ئۆکسجینی کاربۆن کەم کەم کەینەوە بە بەکارهێنانی تەکنەلۆژیای زیاد لایشکەوە ئەڵێن okay ئیش کەم بێتەوە مرۆڤەکان چی ئەکەن لەو حاڵەتە لایشکە شکوتەوە وتێ ڕۆبۆتێک هەیە ئەگەر ڤایرۆسێ با لەو soldier ە جوندیە مەشینە نەیناسێتەوە ئەمە لەگەڵیاتی لە یا دژیەتی هەردووکی بکوژێ ئەی ئەو کاتە بڵێن چی بۆیە لێرە من بۆ بۆچوونی من وەکو ڕای خۆم ئەبێ کۆنترۆڵ بکرێت و مەسەلەن بۆ نمونە دووسێ دەزگا کۆنترۆڵی ئەمە بکات لە پڕێکا بیان بیوەستێن بوەستێنرێت لەو حاڵەتە و شتێکی تریش ئەوترێ ئەگەر ئینتەرنێت نەبێ لەو حاڵەتەیا یانی ئەوەش هینێ مەسەلەن سێ سێ چوار ئینتەرنێت هەیە ئینتەرنێتی قەمەر سناعی ئینتەرنێتی cable ە ئینتەرنێتی wireless هەیە ئەگەر ئینتەرنێت نەما ئۆتۆماتیکی ئەو مەشینانەش لە کارەکەون ئەوەش لایەنێکی ترە ئێستا یانی شەڕ لەسەر ئەوەشە پێم وابێت ئینتەرنێتێک بەرهەم بێت بۆ کۆتایی جیهانیش یانی بەڵێ. قسە لەسەر ئەوەش ئەکرێ. مامۆستا مەزن هەندێک دیمەن هەیە لەسەر شاشای بینین کۆمەڵێک بابەتی هەر پەیوەندی بە AI ەوەیە زیرەکی دەستکرد هۆشمەندی زیرەکە بۆ نمونە ئۆتۆمبێلی بێ شۆفێرە جلوبەرگێکە ئەتوانێ خۆی بگونجێنێ لەگەڵ هەر چوار وەرزەکەیە هەر لەبەری کە بۆ هاوین فێنکە و بۆ زستان گەرمە و کۆمەڵە شتی تریشی تیایە ئێمەی کورد ئەکرێ بڵێین خۆشبەختین هەندێک لەم شتانە نەگەیشتۆتە لامان یانی جێگەی دڵخۆشیە یان نەخێر ئێستا بووەتە پێویستییەک، ئەوەتا تۆ باسەکەی ئەڵێی chip ێک چارەسەری بڕبڕەی پشتی کەسێکە کە ناتوانێت هەستێتەوە. کەسێک قاچێکی نییە بە زیرەکی هۆشمەند و زیرەکی دەستکرد قاچێکی بۆ دروست ئەکرێ و لەگەڵ دەمارەکانا تێکەڵ ئەکرێ هەمان ئیشی قاچی خۆی بۆ ئەکا. چاو یانی کێشەی چاوی من بینیومە چاویان داناوە بۆ کەسێک. یانی ئەو پێویستییە ئێمە لێی هەژارین یان هەژارییەکە مایەی خۆشبەختییە بۆ ئێمە کە زیرەکی دەستکرد کۆنتڕۆڵی نەکردی. دیسانەوە دوو لایەنە من هەردووکی باس ئەکەم کۆمەڵگای ئێمە جارێ بۆ نموونە خۆی ئامادە نەکردووە بۆ وەرگرتنی ئەم ئەم زیرەکی دەستکردە. واتە ئێمە هەر مەترسیەکە زیاترە لەلامان ئەگەر بشگا. بەڵێ ئەبێ کەی وەری ئەگرین ئەبێ تۆ infrastructure ێک بێ ئامادەکاری کامل بۆ هەم کۆمەڵگا هەم بۆ بۆ نموونە هەموو وڵاتەکە و لە ڕووی بۆ ئەوانە بەکار بێت چونکە ئەوان بۆ نموونە بە مەرحەلە ڕۆشتوون ئەگەر دیقەت بەی بێگومان. ئینجا گەشتوونەتە ئەو level ە چونکە هەمووی وەکو چۆن ئەڵێت پایە پایی بۆ دائەنرێ ئینجا ئەچینە سەر artificial intelligence لای ئێمە ئەتوانین بڵێین 10% لەوانەیە کاریگەریمان تێ بکا ئەویش software ەکانی یانی ئێمە software ەکان بەرنامەکانی زیاتر تەئسیرمان تێ ئەکا و فعلا و ئەوە کێشەیەکی دەروونیمان بۆ دروست ئەکا کێشەیەکی بۆ نموونە دوورکەوتنەوە لە کۆمەڵگا ئەگەر دیقەت بێت چیتە ئەو ماڵێکە مۆبایلێکی پێیە دوورکەوتەوە تاریکە و ژوورێکی خۆیە ڕاستە. لەمانە لەوانەیە سەلبی بێ. بەڵام ئەوەی تریان ئێمە ئەوان بۆ وڵاتەکەی خۆیان وەکو تۆ بەڕێزت وتت بۆ وڵاتان بۆ لە جانبی تەندروستی بێ لە جانبی بۆ نمونە کشتوکاڵی بێ زۆر ئیسفادەیان لێ کردووە ئێمە ئەومان پێویستە ئەمە بێت ئێمە هەژارین لەوەیە پێویستە ئەمانە بێت مەسەن درۆن هەیە لێرە درۆنەکان هەیە هاتوو ئیسا پێت ئەڵێ مەسەلەن ئەو گەنمە ئەیدۆزێتەوە کامیرەکەی زووم یەکاتەوە ئەو کرمی لێ نەیە یەکسەری گەڕێنێتەوە بۆ قائید دەڵێ کاکە بڕۆ گەنمەکە دەرمانی پێ بڕێژە ئەمە سەرێکی بەرەنبوری کشتوکاڵی زیاکە درۆن نێری بۆ جسرێک جسرەکە درزی تیا نابینێ بە چاو ئەو درۆنەکە چێتە پێشەوەی گرێ ئەڵێ بڕۆن تیم بنێرن درۆن بەکارێت بۆ مەسەلەن لە ئیسعافە پێش ئیسعافەکەیە ڕێی بۆ چۆڵەکە خوێن ئەمانە ئەگوازێتەوە ئێمە هەژارین ئەمانە بەڵێ خوێن ئەگوازێتەوە ئەمە بۆ delivery بەڵێ ئەمانە پێویستمانە بەڵام بۆ جانەبەکەی تر ئێمە وەکو خۆمان ماومانە بگەینە ئەو level ەی ئەوان بەڵام توانی ئەوانە بەکار بێنین بەڵام پێویستە کۆمەڵگاش ورد ئامادەکەین لە ڕووی بۆ نمونە پەروەردەوە پەروەردە کرێت کۆمەڵگا بۆی وەریگرێ ئەو شتە هۆشیاری نییە هۆشیاری کەین من بۆ بۆچوونی من لە سا 20 بۆ 30 لە زۆر لە وڵاتانی تر باشترین. ئەرکی کێیە ئەو هۆشیارییە زیاد بکات؟ لە بۆ نمونە بەشە خوێندنەوە دەست زانستە پێ بکەوە. کۆمپیوتەریەکان سەر ڕەنگە خوێندکارێک کە لەلای ئێوە بێت هۆشیاریەکی هەبێت لەسەر ئەو بابەتە بەڵام کەسێک کە نەچوبێتە ئەم بابەوە یان نەچوبێتە ئەم بوارەوە تەنها مۆبایلە زیرەکەکەی و سەعاتە زیرەکەکەی کە ئێستا لە دەستیایەتی پێی وابێت دنیا هەر ئەمەیە لە لە زیرەکی دەستکردا بەڵام بێ ئاگا لەوەی کە هەزارەها شتی تر هەیە کە تەواو ژیان کۆنترۆڵ ئەکا چۆن ئەم هۆشیارە لای ئەوانەش زیاد بکەین؟ ئێمە وتمان دام و دەزگاکانی حکومەت هەریەکەو بەشێکی بکات هەریەکەو لە بەشی خۆیەوە و ئێمە زانین بۆ نمونە سەیدان سەردانی مەیدانی هەیە لە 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 باخچەوە هەیە هەموومان ئەزانین لە بۆ نمونە سەرەتایی بنەڕەتی و ناوەندی و دواناوەندی سەردانی مەیدانی هەیە بۆ دام و دەزگاکان کە ئیشەکانمان چۆن ئەڕوا ئەگەر ئەوان وردە وردە ئەو بەکاری بێنن artificial intelligence بۆ نمونە و باشە زانکۆکانیش ئۆتۆماتیکی کەوابێ لە پەروەردەی سەرەتایی و بنەڕەتیەوە دەست پێ بکات ئەمە لەگەڵ وردە وردە جیلێکە بۆ دروستە بێ کە بە ئاگایە لە دەرەوە چی ڕوایە بەڵێ ئێمە social media مان هەیە کراوەیە open ە مەفتوحە فلتەرمان لەسەر نیە لە ئینتەرنێت ئەیبینین بەڵام لە واقیعان بەکاری ناینین بەڵێ ئەیبینین بەڵێ هەستی پێکەین لەوەی کە فیلمەکانە واقع کە ئەچینە وڵاتی نامۆ دەرەکەین ئەگەر دیقەت بن تەنها بچینە وڵاتێکی تەنیشت خۆمانەوە کە ترامیان هەیە ئەو کەس نییە بڵێ تکتێکم بکڕە تۆ بێ مەشینە بە تورکیش قسە ئەکات ئەبێ زمانەکە بدۆزیتەوە سەیرەکەی کە ئەچینە دەرەوەی وڵاتی خۆمان بۆمان دەرەکەوێت ئێمە هەژارین لەوە بۆیە بێ لێرە ئەبێ هەمان بێ نمونەیەکمان هەبێ هەم لە جادەکانە ترامێکمان هەبێت هەم بۆ نمونە لە کشتوکاڵە AI مان هەبێ بە هەموو دام و دەستگاکانە نمونە ورد دەست پێ بکەین لەوانەیە چەند جیلی داهات بە تەواوەتی ئیسفادەی لێ بکەین. زۆر باشە جا زۆر جار لە فیلمەکانیش ئەیبینین ئێمە ئەوەی کە ئێستا لە ژیانا ئەیبینین و کاریگەرییەکانی تەکنۆلۆژیا زۆر جار بینیومانە لە فیلمەکان چەند ساڵ بەر لێستا نیشانیان داین ئەو سەردەمە بەلامانەوە شتێکی خەیاڵی بووە بەڵام هەمووی هاتووەتە دی ئێستا هەر لە فیلمەکانا زۆر جار ئەیبینین مرۆڤێک قۆناغێکی تێپەڕاندووە ژیانی لە لوتکەی تەکنەلۆژیا بووە دواتر کۆمەڵێک شەڕ و داگیرکردن ڕوویداوە و دوای ئەوە مرۆڤ بووەتەوە بە مرۆڤێکی زۆر زۆر سەرەتایی واتا خەریکە بە ژیانێکی سەرەتاییا تێئەپەڕێ. بەڕاستی لا دوای هەرچەند تۆزێک پرسیارەکە ڕەشبینانەیە بەڵام ئایا ئەمەش لەوانەیە لە داهاتووی مرۆڤا ڕووبدات؟ بەڵێ لەبەر ئەوەی مرۆڤ limit ی هەیە ئێمە ئێمە سنوورمان هەیە لە مێشکمانە لە تاقەمانە مرۆڤ سنووردارە مرۆڤ وەکو مەشین نییە مەشین کارەبای پێویستە یا پاتری پێویستە و ئیشەکەی خۆی ئەکا و مەجموعە جیهازە و تەمەنێکی هەیە مرۆڤیش عەینیشە تەمەنێکی هەیە مرۆڤیش لە قۆناغەکانی ژیانی خۆی قودرەتێکی هەیە مەسەلەن لە بیستەوە تا 40 مرۆڤ لە بۆ لە قیمەیە بۆ لە لوتکەی ئینێرجیای جوڵای بەڵام دوای وردە وردە مرۆڤەکان ئیستا ئەوانیش ئەگەر گەشتنە 52 دەکەون ئەچنە دەرەوەی شار ئەگەر دیقەت بە وڵاتەکانی تر وان ئەچنە دەرەوەی شار پیرەکان لەبەرەوەی ناتوانیت ئەلکترۆنی بەکاربێن بۆ نمونە ئێنەوە سەر چەکی کاغەز پیرەکانیان یا مەسەلەن سکرت یا کەس یارمەتی دەریان نەبێت بۆ نمونە چون بۆ لایەن هاوکاریان ئەکەن نێرسێکیان بۆ نێرن بۆ ئەوێ یعنی لە هەموو حاڵەتێکا مرۆڤ چونکە ڕەشبین نییە و پرسیارە ئۆتۆماتیکی ئێمەش وەکو هەموو بۆ نمونە ئاژەڵی سەر زەوی سنووردارین لێرە لێرە بۆیە سنوورمان هەیە لە مێشمان لە level ێکا بەرزەبین و curve ەکە و نزمە بێتەوە شتێکی normal ە. مامۆستا مەزن وەکو دواین پرسیاری من پێت وایە جگە لەو جەنگە تەکنەلۆژییە بە تەکنەلۆژیا جەنگێکی ئێستا کە ئەڵێم بایۆلۆجی هەیە جەنگێکی دارایش ڕووبا بۆ نمونە بە نمونەیەکی هێنمەوە یەکێک لە ڕۆبۆتەکان کە لەم چەند ساڵی پێشوە دروست بوو سۆفیا بوو ئەو ڕۆبۆتە کچەی کە پێم وابێ سعودیە کڕیەوە سعودیە یانی مەبەستم چی بوو کە لە لە وڵاتێکی تر بەرهەم هات بەڵام سعودیە خۆی کرد بە خاوەندارێتی و کڕیەوە بە پارەیەکی زۆر زۆر خەیاڵی پێت وایە ئەم دوو ڕۆژ تر زیرەکی دەستکرد لە ڕووی ئابووریشەوە هەندێک وڵاتی زلهێزی ئابووری ئەجوڵێنێت بۆ کڕینەوەی شتێک کە بەس خۆی هەیبێت وڵاتێکی تر نەیبێت ئەمەش یەکێکی تر لە گرفتەکان نییە؟ حەتمەن ئیستا من ئێمە ئەوەی کە ئیبینین. ئەگەر ئێمە شاخی بەفرینی ببینین بەشێکی بچووکی دەرەکەوێت ئێمە لە ئینتەرنێت ئەو بەشە بچووکە بینین dark net ێ بەشەکەی خوارێ کە ئەتوانین بڵێن ڕەگی شاخە بەفرینەکەیە ئەم ئەم dark net ە بۆ ناوی ناوە dark net لێ چیش لێرە لە ڕێی ئینتەرنێت browser ێکی جیاوازی هەیە حەتمەن لەویا بۆ نموونە لە جانبی باسی security ەکەم information security ەوە باسەکەم کە نمونەیە بۆ ئێمە وڵاتی ئێمە ئێمە ئەگەر لە چەند ساڵی داهاتوو بین بە بانقی ئەلیکترۆنیەوە مەعاش بدرێ لە ڕێی بۆ نمونە biometry و لە ڕێی بانقی ئەلیکترۆنیەوە ئەبێ ئێمە infrastructure ێکمان بنەیەکی تەحتیمان هەیە بۆ ئەوەی داتاکانمان هاک نەکرێ بۆ نمونە حسابی بانقیەوە نەبرێت تیژیشکە پارەکە وەرگرێت ئەمەیش بەسیترین نمونەیە. نمونەکانی تر وەکو تۆ وتت dark net هەموو شتێک ئەتوانی بکڕی کەوابێ ئێمە گەنجەکانمان یا کەسەکان یا بۆ نمونە مەجموعەی منەزەمات نەتوان لە ڕێی ئەوە تیجارەت کەن لە dark net ەوە ئەوەش وڵاتەکان کۆنتڕۆڵیان کردووە ئەوەش تیجارەتێکی ئەلیکترۆنی بۆ نمونە ئەتوانم بڵێم ژێر ڕادارە ئەمەش وڵاتەکان لەو مەترسیە ئێمە جارێ نەگەشتوین لەو level ە لەبەرئەوەی کە پێم وتی ئێمە شتی داراییمان ئەلیکترۆنی زۆر کەم هەیە وڵاتانی تر ئەوە ئەو زلهێزەکان و حەتمەن UN United Nation یانی بۆ نمونە یاسایەکی نێودەوڵەتی هەیە بۆ cyber security cyber crime ی هەیە جەریمەی ئەلیکترۆنی عالەمی هەیە ئەو بۆ ئەو شتە گەورانی مافیا گەورەکان ئەو حەتمەن ئەچێتە ئەو مەحکەمەیەوە. زۆر زۆر سپاس مامۆستا مەزن. ئیسماعیل سەرۆکی بەشی زانستی کۆمپیوتەر لە زانکۆی گەشەپێدانی مرۆیی سپاس بۆ زۆر بەخێر دەستت بێیت. خۆش بێ لەشت ساغ بێ زۆر زۆر بەخێر بێی.